دڵتان مردووە مردوو، یعنی ئیمانتان شەحنیتیان نەماوە بەهۆی دەشتەوە. خواتان ناسیوە، ئەڵێن دەیناسین، بەڵام بەخوا هیچ حەق و مافێکی خوا بانجام ناگەێنن. دەڵێن کتێبەکەی خوا ئەخوێنینەوە، بەڵام بەخوا یەک حەرف ئیشی پێناکەن وەکو پێویست. ئەڵێن پێغەمبەرمان خۆش دەوێت سەلی الله علیه وسلم، بەڵام وەکو پێویست شوێنی ناکەون بگرە هەموو سونەتەکەی شتان فراموش کردووە. دەڵێن دوژمن شەیتان دوژمن مانە، بەڵام بەڕاستی شوێنی دەکەون و متمانەتان پێ هەیە بەداخەوە. ئەڵێن زۆرمان حەز لە بەهەشتە، بەڵام هیچ ئەوڵێکی بۆ نادەن. ئەڵێن زۆر لە دۆزەخ دەترسێن، بەڵام لێی ڕاناکەن و هیچ هەوڵێ نادەن پارێزگاری خۆتانی پێ بکەن بەهۆیەوە لە جەهەنەم. هەمووتان ئەڵێن مردن حەقە، بەڵام خۆتانی بۆ ئامادە ناکەن. هەمووشتان بربوونەتە یەکتری، بە غەڵەتی یەکترەوە مەشغوڵن، غەڵەتی خۆتان لەبیر کردووە، فەرامۆش کردووە. ئەم هەموو نیعمەتەی خوا خۆن وەکو پێویست سپاسی ناکەن. دێمیش هەر ڕۆژە یەکێکتانە بن بۆ قەبران و بەدەستی خۆتان دەینێژن، عیبرەتی لێ وەرناگرن سبەینە سەری توێ دووسبەی سەریەوە.